بەهۆی ئەو هەڵمەتەی لە ماوەی چەرمان گرابردوودا بۆ دەرمانی قاچاغ دەستی پێکردووە. بەڕێوەبەراتی کۆنتڕۆڵی جۆری دەرمان لە هەولێر بە هەماهەنگی لایەنە پەیوەندیدارەکان توانی ویانە دەست بە سەردەیان تۆن دەرمانی قاچاغ و ماوە بە سەرچوودا بگرن. ئەو هەڵمەتە بەرفراوانەی کەوە لە ماوەی چەند مانگی رابردوودا دەستی پێکردووە کە ئەوە بۆ نزیکەی دەمانگ دەچێت بەڕێبەرایەتی کۆنتڕۆڵی جۆری دەرمان بە هاوکاری و بە هەماهەنگی لەگەڵ پۆلیسی شارەوانی، لەگەڵ هێزی تایبەت و لەگەڵ دەستگای پاراستن بۆ ڕووبەڕووبوونەوەی دەرمانی قاچاغ و دەرمانی تەزویر دەستی پێکردووە. لەو ماوەیەدا بە دەیان تۆن دەرمانی قاچاغ و دەرمانی تەزویر لە دەرمانخانەکان، لە کۆگاکان، لە شوێنە نایاساییەکانی دەرمانفرۆشی دەستیان بەسەردا گیراوە. چەندان دەرمانخانەمان داخستووە، سەدان دەرمانخانەمان داخستووە، دەیان کۆگامان داخستووە، دەیان کەسمان داوەتە دادگا. بێمتمانەیی هاوڵاتیان لە کوالێتی دەرمان و زۆری پێدانی دەرمانی جۆراو جۆر بە نەخۆش وای کردووە هاوڵاتیان بۆ چارەسەر ڕووبکەنە ئێران و تورکیا. دەژڵێن ئەو بازرگانیی قاچاغی دەرمان لەسەر ئاستی باڵا دەکرێت و کەسانی تر ناتوانن بیکەن. کێشەکە زۆر زۆر لە سەرووترە، یعنی بازرگانە گەورەکان دەتوانن ئەو شتانە بکەن کە بەڕێوەبەرەکان دەتوانن ئەو شتانە بکەن لە خوارەوە ناکرێتن، یعنی بە لێژنەک و دوو لێژنە و لە بازارگەڕان چارەسەر ناویتن دەبی لە داخلبوونەکەیەوە چارەسەر بکرێتن. بازاران نەخۆشی بە عیلازەکان تووشی نەخۆشی دیبووە. ئەمنێک لە خێزانمانی زەختی هەبوو، دوسێ نوعە نەخۆشی هەبوون، لاقی دێشان دەچوون و عیلازی بەخوای ماعیدەی وێران بوو بەس بە عیلازە. وەک باز دەکرێت بە قاچاغهێنانی هەندێ دەرمان بەهۆی نەبوونی هەندێ دەرمانی پێویست بووە بۆ هەندێ نەخۆش کە حکوومەت نەیتوانیوە ئەو جۆرە دەرمانە دابین بکات. ئەو دەرمانەی کە دەشێت بەدیلی نییە، بەدیل بەدیلی نییە، پێویستشە لە بۆ نەخۆشی بێ. بۆ نمە سایکلۆسپۆرین بنمونە بۆ دبینەوە کە نەخۆش گورچیلەی دانایتەوە نیشە. حکوومەت تاکوی ئێستا هیچ ڕێگەیەکی نەبووە تاواکو بێنێت. حکوومەتی هەرێم دوای 28 ساڵ لە حکومڕانی نەیتوانیوە چاکسازی پێویست لە گشت سێکتەرەکان بەگشتی و بەتایبەت سێکتەری تەندروستی بکات کە یەکێکە لە سێکتەرە گرینگەکان بۆ ئەوەی هاوڵاتیانی لە شساغ و تەندروست بژین. ئاوارە ناسر، کێنێن، هەولێر.